کریسمس و و بۆنەی سەری ساڵ دەست پێەکەین ئایا چۆن داری کریسمس بڕازێنینەوە و چۆن ماڵەکەمان یان شوێنە گشتەکانمان بڕازێنینەوە ئایا تا چەند لە هەرێمی کوردستان گرنگی بە ڕازاندنەوەی داری کریسمس گرنگی بە بۆنەی سەری ساڵ دراوە. داری کریسمس پەیوەند لە سەرەتادا کە دەست پێکراوە بە داری کریسمس ئەگەڕێتەوە مێژوەکەی زۆر کۆنە وە کۆمەڵێک ئەفسانە و چیرۆکەیە باز لە هاتنی داری کریسمسەکات بۆ بۆنەی سەری ساڵ سەرەتا دارە هەمیشە سەوزەکان بەکارهێنراوە باشە دواتر ناوەکەی گۆڕاوە و دواتر ڕازانەوەی دارەکە گۆڕاوە بۆ ئەم شکڵەی ئێستا وردە وردە گۆڕانکاری بەسەرا هاتووە سەرەتا لای ئەڵمانیەکان کە داری کریسمس داهێنراوە لە ساڵی 1419 داری کریسمس دانراوە دارێکی هەمیشە سەوز بۆ و ئەو شتانەی کە دارەکەی پێڕازێنراوەتەوە بریتی بووە لە نان لە پسکیت و لە سێو. بەمە دارەکە ڕازێنراوەتەوە دواتر گۆڕانکاری بەسەرا هاتووە تاکو ئەم شکڵەی ئێستای وەرگرتووە لە ساڵی 1964 دا دارە هەمیشە سەوزەکان دارە سروشتیەکان بڕ بەپێی بڕیارێک بە پێیاسا بڕینەوەی دارەکان و ڕازانەوەی دارە سروشتەکان قەدەغە کراوە لە ئەمریکا و لە تەواوی وڵاتە ئەوروپیەکانە بە هۆکاری گۆڕانی کەشوهەوا و بە هۆکاری ئەوەی کە گەرمبوونی گۆی زەوی بە هۆکاری کەمبوونەوەی سەوزاوی لە تەواوی وڵاتەکانە بڕینەوەی دارە سروشتیەکان و هەمیشە سەوزەکان قەدەغە کراوە بۆ بۆنەی کریسمس بۆ ڕازانەوەی ماڵەکان لە بری ئەوە داری پلاستیک بەکارهێنراوە کە بە ئێستاشەوە ئەم دارێکە ئێستا لە ستۆدیۆیا لای ئێمەیە و ئەیبینین داری پلاستیکە دواتر هەموو ئەم گۆڕانکارانەی ئێستای بەسەرا هاتووە و سەرەتا کە لە ئەڵمانیەکانەوە داری کریسمس داهێنراوە بە ئێستاشەوە زۆر گرنگیەکی تەواوی پێدرێت لە تەواوی وڵاتانە بە تایبەت لە ئەڵمانیا کە بەرزترین دار لە ئەڵمانیا نمایشەکرێت ساڵانە لە کریسمسا کە بەرزەکەی ئەبێت ئەگاتە 45 مەتر و 48 هەزار گڵۆپ بۆ ڕازانەوەی ئەم دارە بەکارهێنرێت. جا ڕۆن با لە بیریشمان نەچێ هەموو ساڵێکیش دارێک ئەبەخشرێت بە وڵاتی بەڕیتانیا لە پای ئەوەی لە جەنگی جیهانی دووەمدا هاوکاریەکی زۆری وڵاتانی کردووە هەموو بە ساڵێ تایبەت لە نەرویجیەکان. بەڵێ بە تایبەت لە نەرویجیەکان دارێکیان پێشکەشەکەن و ئەم دارە وەکو ڕەمزێک لەو ساڵەیا وەکو ئەمێنێتەوە و وەکو سوپاسگوزاری بەڵێ سوپاسگوزاریەک. بۆ بەڕیتانیا و دارەکە لە ئێستادا و لە هەروەها لە لەندەنی پایتەختی بەڕیتانیا بەڵێ نمایش لە کراوە. هەندێک لە وڵاتەکانیشدا کێڵگەی تایبەت دروست کراوە بۆ ئەوەی کە داری سروشتی کریسمس بەرهەم بهێنرێت و لە پاشاندا لە ماڵەکاندا ئەنرێت و لە دواییدا لە ڕۆژانی دواتردا هەر هەمان ئەو کێڵگەیە دارەکان کۆ بەڵێ ئەکاتەوە. ئەو دار تەمەنی ئەو دارەی کە هاوکارم پەیوەند ئاماژەی پێکرد کە نەرویجیەکان وەکو هێمایەک بۆ سوپاسگوزاری پێشکەشی بەڕیتانیەکان یەکەن و پێشکەشی شاری لەندەن یەکەن پایتەختی بەریتانیا تەمەنی 70 ساڵە و بەرزی دارەکەش 20 مەترە لە ئێستادا لە لەندەنی پایتەختی بەریتانیا تەواوی گەشتیاران کە هەموو سەردانی ساڵێکیش بەریتانیا دارێکی ئەکەن نوێی پێشکەش بەڵێ ئەکات. سەردانی بەریتانیا ئەکەن سەردانی دارەکە ئەکەن و وێنەی خۆیان و دوا وێنەی خۆیان هی ئەو ساڵەی کە ئەڕوات لای ئەو دارەوە وێناگرن. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین باس لە ڕازانەوەی داری کریسمس و بە تەواوی بە گشتی بۆنە و ئاهەنگەکان ئەکەین چۆن ڕازانەوەی بۆ ئەکرێت بە میوانداری زۆر بەڕێزان هاوژین عومەر خاوەنکار و کاک ڕێنوار محەمەد خاوەنکار بەخێر بێن سڵاوتان سڵاوتان لێ لێ بێت و بێن بەخێر باش. بێن. زۆر سپاس سپاس بۆ ئێوەش. جەژنی سەری ساڵیشتان پیرۆز بێ لە ئێستاوە. پیرۆز لێ و هەموو کاتێکە لە خۆشیا بن. کاک زۆر سپاس. هاوژین با بەوە دەست پێ بکەم بە گشتی تا چەند گرنگی بە داری کریسمس دراوە و لە هەرێمی کوردستانا بەڕێزتان وەکو خاوەن کارێک کە کارتان ڕازانەوەی شوێنە گشتیەکانە ماڵەکانە یان بۆنە و ئاهەنگەکانە تا چەند داواکاریتان لەسەر بووە بۆ ڕازانەوەی داری کریسمس؟ بەڵێ دیارە لەوانەیە بڵێم لە سەرەتادا لە هەشتاکانەوەی کە تا حەدێکەوە بێ خەڵک لێرە کەم تا زۆر داری کریسمسی بەکارهێناوە بەڵام خۆتان ئەزانن هەموو ئەو شتانە شێوازێک لە شێوازی مۆد وەکو مۆدی لێ هاتووە کاریگەری سۆشیال میدیاش تەسیراتی زۆری هەبووە لەسەرەوەی کە ساڵ بە ساڵ لەوانەیە بڵێم خواست لەسەر دار و شێوازی دارەکان و تەنانەت جوانکاری دارەکانیش ساڵ بە ساڵ گۆڕانکاری بەسەرا هاتووە. زۆر باشە. ساڵانی پێشوو ئێمە لە شەقامەکان و لە شوێنە گشتیەکاندا ڕازاندنەوەیەکی زۆرمان بینی بوو بە تایبەتی بۆ ئامادەکاری بۆ سەری ساڵ، بەڵام ئەمساڵ ئامادەکاریەکی زۆر جیاوازترە ئەچیتە هەر کوچەیەکەوە ئەچیتە هەر شوێنێکەوە ئەبینی بە شێوازێکی زۆر زۆر جوان ئامادەکاری کراوە کەواتە ئەتوانین بڵێین ئەم گۆڕانکاریە وردە وردە کاریگەری کردۆتە سەر ئێمەش لەوەی کە ئێمە جگە لەوەی کە لە ماڵەکانیش ئەبینین ڕازێندراوەتەوانێ لە شەقامەکانیش بە گشتی. بەڵێ زۆر ڕاستە. بە تەواتی هاوڕاتم لەبەرەوەی وەک وتم کاریگەری سۆشیال میدیا کەم نییە لەسەر هیچ تاکێکی ئێمە دیارە هەمووشمان یعنی بۆ جوانکاری ناو ماڵەکانمان بۆ جوانکاری شوێنی کارەکانمان تەنان بۆ بۆ شەقامشتەکان زۆر جار شتی دووبارە بەکارهێنین ئەو شتە دووبارانە هەموومانەوە نییە لەوانەیە جۆرێک لە بێزاربوون جۆرێک لە مەلەلمان لا دروستکە بۆیە لە کاتی کریسمسا وەکو جیاوازیەک لەگەڵ ڕۆژەکانی ترا لەوانەیە نییە بیانوێت بە شێوازێکی جیاوازتر ئەم جارە ماڵەکانیان بڕازێنەوە شوێنە گشتەکان بڕازێنەوە لە پێناوی ئەوەی کە ئەمڕۆیان لە دوێنێ نەچێ ئەم ساڵیان لە ساڵی داهاتوو نەچێ پێشم وایە زۆرینەی ئەوەی کە خەڵکی ئێمە پەنا باتە بەر جوانکاری هەر شوێنێ لە شوێنەکان لە نزیکی سەری ساڵە تەنها بۆ ئەوەیە کە بە شێوازێکی جیاوازتر پێشوازی لە ساڵی نوێ بکات. بەڵێ کاک ڕێنوار بێنە لای بەڕێزت ڕازانەوەی دارەکان با بڵێن ڕازانەوەی ئەم دارە کاتی چەند پێویستە و چین ئەو پێداویستیانەی کە پێویستە بۆ ڕازانەوەی دارێکی لەم جۆرە؟ سەرەتا دار چەند شێوازێکی هەیە بۆ ڕازاندنەوە بۆ منە لە شوێنە گشتیەکانە بە جۆرە ئەڕازێنرێتەوە لە ماڵەکانە یان حەزانە بێت یان شوێنێ بێت بەپێی خواستی کەسەکە خۆیەتی و بە نسبەت کاتیشەوە هەتا کاتت زیاتر لەبەردەستا بێ شتی جوانترەکەیت شتی باشترەکەیت شتی جیاوازتریشەکەیت. شتی جوانتر و جیاوازتر چییە ئێستا بۆ نمونە بۆ ئەم دارە کاری جیاوازتر و جوانتر چییە کە ئەنجامی بەیت بۆ ڕازاندنەوەکەی؟ وەکو پێویستی بۆ دار شتی زۆر زۆر هەیە لە ئێستایا بۆ نمونە قردێلەیە زینەی تۆپە و کاندیە شیرینی ئەکرێ بە دارەکانەوە باشە هەتا کاتی زیاتر لەبەر دەستا بێت تۆ توانی زیاتر خۆتی پێوە خەریک کەیت شتی جوانتر بکەیت مێشکە فراوانترە بێت تر لەوە زۆر باشە ئێستا من کاتمان کەم بوو ئەمانتوانی شتی جوانتریش بکەین. باشە ئەتوانین بڵێین بۆ ئەمساڵ گۆڕانکاری بەسەرا هاتووە لە پێداویستی ڕازانەوەکەیا؟ بەڵێ زۆر زۆریش گۆڕانکاری باتە ساڵ بە ساڵ گۆڕانکاری بەسەر شتەکان شتی جوانتر یەت؟ شتی جوانتر دێ بەڵێ. باشە وەکو گڵۆپ تا چەند گرنگی پێ ئەیرێت؟ وەکو گڵۆپ زۆر زۆرە بێ پێویست ئەکات هەموو دارێک گڵۆپی پێوە بێت بۆ ئەوەی ڕەونەقێکی جوانتر بەخشێت بە دارەکە. زۆر باشە ئەم بۆکسانەی کە ئێمە لە ژێرەوە ئەیبینین لێرە بۆ جوانی دائەنرێت ئەم بۆکسانە بۆ بە نەریتێک لەوەی کە ئەم بۆکسانە هەر بەڕاستی وەکو ئەو وڵاتانەی دیکە دیاریان تێ بکرێت و دابنرێت و لە دوای کریسمسەوە ئەو دیاریانە هەڵبپچڕێت؟ بەڵێ دیارە لە خێزانێکەوە توانم بڵێم بۆ خێزانێکی کە جیاوازە شەرتیش نییە ئەمڕۆ زۆربەی کات بۆکس بێ لەبەرەوەی هەندێک شتی کەش بەکارێ لەمڕۆیە لەوانەیە بڵێم ئاسکێک وەکو تحوفیات یاخود پارچە فەرویەک یاخود هەر شتێکی کە بەڵام وەکو ئاماژەم پێدا سەبارەت بە بۆکسەکە لە خێزانێکەوە بۆ خێزانێکە گۆڕە هەیە تەنها بەڕاستی وەکو دیکۆرێک دانێ هەشە دیاریەکی تێکا بۆ ئەندامانی خێزانەکەی هەچ کەسەوە نییە دیاری خۆی لەسەری ساڵا لە ناو بۆکسەکانە وەرەگرێ. باشە کاک هاوژین زیاتر ماڵەکان داواکاریان لەسەر هەیە لەسەر داری کریسمس بۆ ڕازانەوەی ماڵەکەیان یان شوێنە گشتیەکان؟ خۆی ئەتوانم بڵێم بە حوکمی تەجروبەی ئیشەکە ساڵانی ڕابردوو لەوانەیە بڵێم خواست زیاتر لە ماڵەکانەوە بوو بەڵام بەداخەوە توانم بڵێم کاریگەری قەیرانی ئەم قەیرانی کە دروست بووە بەسەر هەموو خێزانەکان و بەڕاستی ئەگەر ڕاستگۆ بین دیارە دیاربوونێک کە ئەم ساڵ ئێمە زۆر بە ئاشکرا هەستمان پێکرد لەبەرەوەی ئەم ساڵ ئێمە زۆربەی لەوانەیە بڵێم کڕیارەکانمان شوێنە گشتیەکان بووە، کافتریایەک بۆ نموونە، چێشتخانەیەک، شوێنە گشتیەکان زۆرترین کڕیارەکان بووە. هەست ئەوەی کە جێگەی داخە یانی هەستمان ئەکرد خێزانەکان پێوەی دیارە کە ناتوانێ وەکو ساڵانی پێشوو پێشوازی لێکا لە کاتێکا وەکو ئەو بەڕێزە ئاماژەی پێکرد ئەمساڵ لە شوێنە گشتیەکانا زیاتر هەست بە ئیهتیمامی دانانی دارەکە ئەکەی بەڵام من دڵنیام لە ناو خێزانەکانە لەوانەیە لە ساڵانی پێشوو کەمتر بووبێت. کاک هاوژین ئێستا لەوانەیە کەسانێک هەبن بینەری ئەم پرۆگرامە بن بڵێ ئەمە لە تێریەوە قساکەن ئێمە چیمان ناوە لە داری کریسمس ئەم دارە چی لە ژیانی منە گۆڕێت ئەگەر لە ساڵی ڕابردووە ژیانم بە چ جۆرێک بووبێت لە داهاتوو چ شار بۆ جۆرەیە ئایا ڕازانەوەی دارێک پێت وایە بۆ دڵخۆشکردنی کەسەکان تا چەند گرنگە؟ دیارە من پێم وایە لە جانبی سایکۆلۆژیەوە تەئسیراتی زۆر گەورەی هەیە پێ هەموو ئەو جموجۆڵانەی کە لە دنیای ئەمڕۆ بەربڵاوە پێشەوەی کە هەر هەنگاوێکی بۆ بنێت حسابی جان بە سایکۆلۆژەکەی بۆ کراوە بێگومان ئەگەر هەر کام لە ئێمە وەکو ڕقم سێری ساڵ بکەین کاتێک لە ساڵێکەوە چینە ساڵێکی کە من پێم وایە. سەرکەوتنی تەمەن هیچ کەسێ پێی خۆش نییە کاتێک کە تۆ بۆ نمونە بۆ نمونە سی ساڵە تەمەنی هەڵەتەمەنت بێگومان ئەمە ئەگەر لە ڕووی سایکۆلۆژی و سێریکەی بێ کاتێک کە چینە ساڵی نوێ هەمومان بە جۆرێک لە کەئابە و لە جۆرێک لە بێتاقەتی ئەم هەنگاوە بنین بەڵام ڕازاندنەوەی ماڵەکان دابشکردنی شیرینی هەموو ئەمانە وای کردووە کە لەوانەیە لە مناڵێکەوە هەتا گەورەکان پێیان خۆشە کە کاتێک ئەوە نییە سەری ساڵ نزیکە بێتەوە ئەوە بێ بۆچی لەبەرەوەی لە سایکۆلۆژیای هەر کەسێکمانە ئەم ئەمە هەیە کە بۆ نمونە ئەمڕۆ کە من هەستام بە دڵخۆشی و ڕۆژە بە خۆشی بەڕێەکەم بۆیە پێم وایە ئەمە تەسیراتی ئەوەیە بێ کە تۆ لە سەرەتای ساڵێک کەەوە نیە بەخۆشی دەست پێکەی هیوایەکی پێ ئەبەخشێ بۆی کەس تەواوی ساڵەکە بە ڕەنگە خۆشی هەموو بەڕێ ئەو بکەیت. کەسانەی کە ئەمەی قسەی من ئەکەن کە ئێستا کردم ئەگەر دارێکی کریسمس دارێکی جوان و ڕازاوە لە شوێنێکی گشتیا ببینن هەر خۆیان کە یەکەم کەس بن کە وێنەی لەگەڵا بگرن. بێگومان بێگومان زۆر ڕاستە و دڵنیاشم یانی زۆرینەی خەڵکەکان ئەمڕۆ بە شێوازێ لە شێوازەکان یانی تەنانەت نەک دارەکان خۆتان ئەزانن ئەمڕۆ کۆمەڵێ شت هەیە ئەتوانین بڵێن وەکو سمبولی کریسمسی لێ هاتووە وەکو پێشتر وتم لە ئاماژۆ لە ئاسکەوە لە بۆ نمونە ورچی قوتبەکانەوە لە cookies ئەمەی شێوە کە کراوە بە بووکەڵەیەک زۆر زۆر بابەتی کە یعنی سیرەکەی هەموومانە وەکو سمبولێکی کریسمسی لێ هاتووە. ئێمە هەر بۆ خۆمان لەم چەند ڕۆژە وەکو تەیدی بۆ قسەکەی جەنابت کۆمەڵێک لەو بابەتانە لەبەر دەمی دوکانەکە عەرزمان کردبوو. یانی ئەوەی کە دڵخۆشێ کردین لەوانەیە بڵێم لە مناڵێکەوە هەتا گەورەیەک زۆر جار فعلەن هەرچەند مەساحەکە ئەوەنە گەورە نەبووە بەڵام دابەزیوە لەویا ڕەسمێکی لەگەڵا کردووە. لەبەرئەوە بەدەر لەوەی کە بۆ نمونە ئێمە وەکو بزنس داخڵی ئێمە بووین بەڵام لە هەمان کاتا دڵخۆشین بەوەی کە ئەتوانین لانی کەم مناڵێک دڵخۆش کەین. دەست زۆر خۆش بێت. باشە هەمیشە ئەو کەسانەش لە شەوی سەری ساڵ ئەگەر تێبینیمان کردبێ ئەیانەوێت لەگەڵ ئازیزەکانیانا ئەو شەوە بەسەر بەرن و بۆی کە بچنە ناو ساڵی نوێوە کەواتە ئەمەش نیشانەیە بۆ ئەوەی کە من ئەمەوێت بە دڵخۆشیەوە لەگەڵ ئازیزەکانما دەست بە ساڵێکی نوێ بکەم و دەست بە ڕۆژێکی نوێ بکەم جا با بێمە سەر دارەکە ئەم دارە وەزانم کاک ڕێنوار لە پێش پرۆگرامەکە کەمێک جوانکاری تیا کرد بەڵام کەمێک جوانکاری دیکەی ماوە ئێستا دەست بکەین بە جوانکاریەکەی دیکە بۆ دارەکە و تەواوی بکەین. فەرموو کاک ڕێنوار. کاک ڕێنوار چی ماوە ئێستا؟ وەڵایی بابەتمان زۆرە بۆ نمونە ئەم شێوازە بەڵێ کە ئەکرێ بە دارەوە ئەکرێ بە چەند شێوازێ بەکاری بێنیت بەڵێ یەکەمیان ئەم شێوازەیە. ڕۆن با ئێمەش هەستین و هاوکاری بکەین. ئێمە ئیشەکەو لێ تێک ناین؟ نا. با ئێمەش لە کۆتا ڕۆژا بتوانین دارێکی کریسمس بڕازێنینەوە. باشە. بەڵێ بەم شێوازە کرێ بە دارەکانەوە ئەمە شێوازێکی تازەیە زینەمان هەیە ئەمن هاوکاری بکەم با قۆپی بکەم بۆ تۆ بزانم لە ئەمە بری چۆن منیش بەکار کاری تیا بکەم. هێناوە منیش بەم جۆرە کاک ڕێنوار ئیشەکە و تێک نەیەم هەمووی هەڵ بڕوخێنم بەسەر نا یەکە نا عەیبی نییە باشە ئاوا زۆر باشە باشە ئەوەیان چۆن بەکارهێنرێت ئەمە من پێم وتی چ بە چەند شێوازێ بەکار بەڵێ دێت یەکەمیان کە ئەمە ئاسانترینە بۆ ماڵانەی کە ئێمە باشە ناتوانین بەس بۆیان ئەگەر بکەین. لە کامێراکەشەوە با دەرکەوێت بەم شێوازە ئەکرێت دەبین دارەکانەوە شێوازێکی جوان بە دارەکە بەخشێت بەڵێ مار خۆش هێستەکەم شێوازی وەستانەکەشی ئاسانە بە دارەکەوە بەڵێ بەڵێ خەڵک زیاتر داواکاری لەسەر ئەوەیە کە دارەکە قەرەباڵغ بێت یان سادە بێت ئەو دارەی قەرەباڵغ بێت کریسمسە. تەبعەن قەرەباڵغ بێت تا قەرەباڵغ بێت جوانترە. باشە کاک هاوژین ئاماژەی بە شیرینی کرد شیرینی ئەکرێت بە دارەکانەوە ئێستا تەڵەبی زۆر لەسەرەکە شیرین بکرێت بە تەبعەن ئەو دارەکانەوە کەسەی کە حەزەکە دارەکەی شێوازەکەی شیرینی بنوێنێت بەڵێ حەزەکا شیرینی پێوە بکات هیواشە حەزەکا تەنها زینەی پێوە بکات. خەڵک خۆی حەزەکا خۆی بیڕازێنێتەوە یان بە حازرکراوی بێت خۆی بڕازێنیتەوە و بە حازری بیباتەوە وەڵایی ماڵەوە. خۆی ئەوی ڕاستی بێت ئێمە بچین باشترە کە باشە. ئیشەکەی بۆ بکەین دیزاینێکی هیواش هەیە جوانتر. شارەزایی تیا هەیە خۆی ئەیکات. باشە چی ترمان هەیە کە بەکاری بێنین بۆ دارەکە؟ ئەم شێوازە گێلاسانەمان هەیە. ئەمساڵ خواستێکی زۆر لەسەر شێوەی ئاسکەکانیش هەبوو کە بە لید ئەیان ڕازاندەوە. بەڵێ زۆر ڕاستە زۆر ڕاستە تەقریبەن ئەتوان بڵێم وای لێ هاتووە هەم لەگەڵ ڕەنگی ماڵەکاندا تەنسیقی پێ ئەکەن لە هەمان کاتیشا تایبەت بە ئیشەکان یعنی تۆ بۆ نمونە ئەکرێ براندێکی هەبێ بە براندەکەی خۆ دارەکە بڕازێنیتەوە. باش پێم بە ئێمە دابنیشن کاک. هاوژینە گفتوگۆکانمان بەردەوام پێ بین. کاک ڕێنوار پێویستە بێمە نییە؟ نا دەست خۆش بێت. کاک هاوژین سەبارەت بە کارەکەی ئێوە بەڵێ. زیاتر بۆ چ بۆنەیەک گرنگی بە ڕازانەوە ئەدرێت و پەیوەندی بەوەوە ئەکرێت کە بۆنەیەکم هەیە پێویستم بە ڕازانەوەی شوێنەکەمە؟ بەڵێ دیارە بۆنەکان ئەمڕۆ بەڕاستی لەوانەیە بڵێم کۆمەڵە بۆنەی جیاواز هەیە هەر لە ڕۆژی لەدایکبوونی منداڵەکانەوە هەتاوەکو لەوانەیە بڵێم کرسمس تا ئەندازەیەک هەلەوین baby shower خەنەبەندان هەموو ئەمانە یانی ئەو شتانەن کە ڕۆژانە خواستیان لەسەرە و بەردەوامیش هەتا لە جانبە دینیەکانیش ئەمڕۆ خەریکە وردە وردە هەمان ڕێچکە ئەگرێتە بەر یانی لە ڕەمەزانە کۆمەڵێک بابەت هێنین کە تایبەت بە جوانکاری مانگی ڕەمەزان لە بۆ عەمرە و ئەوە هەندێک جێگە و لەوانەیە کۆمەڵێ شتی کەم لە لای ئێمەوەی کە لە عەمرەیە گەڕێتەوە کۆمەڵێک بابەت و ئەوە یانی هەموو بۆنەکان وای لێ هاتووە کە خەڵک بیەوێ بە جیاوازی پێشوازی لێ بکات. زۆر باشە ئێمە هەمیشە ئەڵێن هەموو کارێک پێویستی بە نوێبوونەوە هەیە تا چەند ئەم کارەی ئێوە کە ئێستا لە 2023 کۆمەڵێک دیزاین هەبووە لەوانەیە لە 2024 کۆمەڵە دیزاینێکی دیکە بێت تا چەند گرنگە ئێوە گرنگە گرنگی بەن بەو نوێبوونەوانە لە کارەکەتاندا؟ بەڵێ دیارە بەردەوام ئەگەر دیقەتان نابێ یانی زۆربەی کات لە ساڵانی ڕابردووە زۆربەی شتەکان وەکو بەڕێز ئاماژەت پێدا شتی دووبارە بوو یانی تەنها وەکو وتمان تۆپێک لەوانەیە لە جوانکاریە بەکار هاتبێ زایدن لیت بەڵام ئەمڕۆ نەخێرە ئەمڕۆ بۆ نمونە ئیتار ئیتار هەیە ڕسمی مناڵەکان بە ئەندامانی خێزانەکە یانی ئەکرێ بۆ بۆ نمونە تۆ دارێک بڕازێنیتەوە زایدەنەوەی وەکو ڕێنوار ئاماژەی پێدا بە قردێلە تۆ نیە بەشێکی ئەوەیە ئەتوانی بە قردێلە بیڕازێنێتەوە ئەکرێ بۆ نمونە بە گێلاسێک بە هەموو وەکو وتم بە تۆ چێشتخانەیەکە هەیە بە لۆگۆی چێشتخانەکەی خۆت یانی دارەکە بڕازێنیتەوە لەبەرئەوە هەموو ئەمانە ئەکرێ ئەمڕۆ تۆ وای لێ بکەیت کە لە ڕێگەی دارەکەوە زیاتر بیخ وەکو بزنسیش سەیرەکەی زیاتر بیخەیتە بەر چاوی کڕیارەکانت. باشە کاک کاوژین ئەوەی کە داواکاری لای بەڕێزتان هەیە کە بۆنەیەکی هەیە ڕازانەوەی بۆ بکەن داواکاری خۆی گرنگە یان بەڕێزتان ئاماژەی پێکەن کە نەخێر دیزاینێکی نوێ هەیە شێوازێکی نوێ هەیە کە پێویستە بۆ بۆنەکەی تۆ ئەم شێوازە بەکاربهێنرێت؟ بێگومان هەردوو خواستەکە هەیە یانی خواستێک هەیە کەسانێک هەیە بەردەوام لەوانەیە بڵێم وەکو ئارەزووی لێهاتووە لەلایەن خۆیان زۆر متابعن یانی کاتێک کە داوای ڕازاندنەوەیەکەکەن پێشتر پلانێکی داناوە ئەکرێ بۆ نمونە تۆ لەسەر پلانەکەی ئەوەوە نیە جێبەجێ کەی بەڵام ئەگەر لە هەندێک بابەتا بۆ نمونە لە وردەکارەکەیا بزانیت خەلەلێک هەیە تەنها ئەوە نیە دەستکاری ئەو ئەو شتە وردە وردان وردانەی بۆ لە بکەیت. تەواوی ڕازانەوەکانا گوڵ زۆر بەکارئەهێنرێ گوڵی سروشتی بەکارئەهێنن یان نەخێر وەکو ئەم دارەی لای ئێمە گوڵی پلاستیک بەکارئەهێنرێت؟ ئێمە وەکو خۆمان تەقریبەن لەبەرئەوەی لە سەرەتاوە کە دەستمان کرد بە کارکردن بڕیارمان نا تۆزێک جیاوازتر لە خەڵکی کە دەست پێ بکەین. جیاوازیەکە چیە کاک ئاشتی؟ جیاوازیەکە لەوە بوو بۆ نمونە هەر ئەوەی کە جەنابت ئاماژەت پێدا بەڕاستی گوڵی سروشتی ئەمڕۆ لە سلێمانیا لەوانەیە یەک کۆمەڵ جێگەی زۆر هەبێت لە گوڵی سروشتیا کار بکات ئەوە بۆیە ئێمە نەمانویست ئەوە نییە دووبارەی هەمان ئەوە بکەینەوە بۆیە زۆر جار ئێمە لە دیکۆرەکانا پەنا بە شت بەر ئەبەینە بەر شتە دەستکردەکان شتە سناعیەکان. باشە وەکو ڕەنگەکان دیاری کراوە بۆ بۆنەیەک بۆنەیەکی لەدایک بوون بێت ئەم ڕەنگە جوانە ئەگەر کچ بێت ئەم ڕەنگەی ئەگەر کوڕ بێ ئەم ڕەنگەی یا هەر بۆنەیەکی تر بێت گوڵەکان جیا کراوەتەوە بە پێی ڕەنگەکان؟ خۆی تەنیا گوڵ نییە یانی لەوانەیە بڵێم یەک کۆمەڵ بابەتی جیاوازە ئەمڕۆ بۆ نمونە هەر لە لەدایکبوونی مناڵێکەوە سەیرەکەی تەوزیعاتێک ئەوە نییە کۆمەڵێک شیرینی دابەشەکە بەسەر و میوانانی کە سەردانیەکەن لەم کاتەیە کە بۆ نمونە دیکۆرێک دروستەکە بێگومان وەکو شێوە تەقلیدیەکە زۆربەی کات زۆربەی کات ڕەنگی پەمەی و شین بەکارێت دیارە ئەمە بۆ لەدایک بوون بۆ بۆنەکانی تر وەکو مناسبەکانی کەش بۆ نمونە خەنەبەندان سووری بۆ زیاتر بەکارێت زۆر ڕاست باشە بۆنەکانی تر بۆ ڕەنگێک دیاری کراوە بۆ ئەم بۆنانە تایبەتە بۆ ڕەنگە تقریبا نەتوانم بڵم هەموو ڕەنێک بووە بە سمبولی بۆنێک یعنی لەوانەیە ئەمڕۆ خەڵک ئەو ڕەنانە تێپەڕێنێ حەزکا بۆ نمونە شتەکانی دووبارە نەبێ بەڵام تۆ سەیری کە وەکو وتمانەوەی کە جەنابت ئاماژەت پێدا سەبارەت بە خەنەبەندان و لەدایکبوون ئەمە زۆر تەواوە بەڵام هەر لە کریسمسیشە یانی ئەگەر تۆ سەیری کەیت ڕەنگی سوور و سەوز و ئەو ڕەنانە ڕەنێکن کە وەنیە زۆر کات کە بە سەوزێکی تۆخەوەی نین بەرچاوتەکەوێت لەوانەیە بڵێم کریسمسە بیرەخاتەوە بۆیە وەکو ڕەنگەکان فعلا ڕەنگێک هەیە سەرەتا ئەم ڕەنە ڕەنگی زاڵ بووە بەڵام وردە وردە خەڵک لەو ڕەنانە خۆی دوورەخاتەوە ئەچێ بۆ ڕەنەکانی کە لەبەرەوەی وەکو وتم ئەو کەسانەی کە پەنابانە بەر ئەم بابە ئەم decoration انە خەڵکانێکن حەزیان بە دووبارە نییە بۆیە بێگومان حەزی لە ڕەنگی دووبارەش نییە لەبەرئەوە زۆر ئاساییە کەسێک کە وەنیە چەند ساڵێک ڕەنێک بەکارێنێ دوایە وردە وردە خۆی لەم ڕەنە دوورەکەوێتەوە ڕەنێکی کە بەکارێنێت. زۆر باشە لەگەڵ هەموو ئەوانەشا ئێستا هاوڵاتیان کاتێک کە دیاری ئەبەن بۆ یەکتری دیاری ئەبەخشن بە یەکتری هەمیشە زۆر گرنگیەکی زۆر بە ڕازاندنەوەکەی ئەدرێت بەتایبەتی لە بۆنەکاندا load ێکی زۆر لەسەر ئێوە هەیە لەسەر ئەوەی کە دیاریەکان بێنن بۆی بە جوانترین شێوە بۆیان بڕازێننەوە. ئەوەی ڕاستی بێ ئێمە زیاتر لەوانەیە بڵێم وەکو جانبی هاوردەکردنیش یانی ئیشمان کردووە بۆیە لەو کاتەیا هەوڵمان ناوە زۆرترین پێداویستیەکان بخەینە بەردەستی کڕیار یانی ئەگەر جەنابتان سەیر کەن لە هەندێک لە وڵاتانە مارکێت هەیە پێویستیەکان و نیە دابینەکە ئێمە هەوڵمان ناوە زیاتر بەو ئاراستەیە ئیش بکەین بۆچی لەبەرەوەی زۆر خۆشە یانی بەش بە حاڵی خۆم لەزەت لەوە بینم کە سەلیقەی جیاواز ببینم تۆ دانیشی بۆ نمونە وەنیە بۆکسێکێنن تەغلیفەکەی سیرەکەی هەمان شەخص هەمان سەلیقە هەمان زەوق تێگەی ئا لەبەرەوە من پێم وایە دووبارە بوونەوەی شتەکانە و چێژە و نایەتێ بەڵام کاتێک کە تۆ کۆمەڵێک بابەتی جیاواز کۆمەڵی ئایتمی جیاواز خستە بەردەستی کڕیار کڕیار سەلیقەی خۆی تیا بەکارهێنا بەڕاستی ئەمە وەنیە چێژێکی تایبەت هەمە یا بە کڕیار هەم بە ئێمەش بۆ لەبەروی هەستەکەی تر وردە وردە خەڵک بۆ ئاراستەیە ڕوا کە ئەیەوێت خۆی نرخ با بە دیارەکەی خۆی چونکە دیاریەک بۆ نمونە نرخەکەی لەوانەیە کەم دیارە بەهاکەی چەنە نرخەکەی لەوایە کە تۆ تا چەند پێوەی ماندوو بیت کاتێک من پێم وایە کە دیاریەکم پێشکەش بکرێ ئەگەر ئەم کەسە بۆ نمونە چەند بەهای پێیا بێ بەڵام ئەوە نییە خۆی پێوی ماندوو نەکردبێ خۆی بە خۆشەویستی و پێشکەشم نەکا تەسەورەکەم ئەوە نییە شێوازی ڕازانەوەکەی بالضبط بەڵام کاتێک کە هەستەکەم ئەم کەسە خۆی پێوی ماندوو بۆ ئەوە تەقدیری ئەمەیان لەوانەیە بۆ نموونە لای من گرنگتر بێت لەوەی کە ئەوە نییە لە شوێنێک بیڕازێنێتەوە و تەسلیمم بکا. لەبەرئەوە ئێمە وەک وتم زیاتر پێویستییەکانمان دابین کردووە بۆی خەڵک خۆی وردە وردە بەو ئاراستەیە بڕوا ئیشەکانی خۆی جێبەجێ کا. باشە کاک هاوژین ئێستا چەندین app بوونی هەیە تایبەت بە دیزاین و شێوازی نوێی ڕازانەوە لە تەواوی ستایلەکان لە جلوبەرگا لە ماڵە لە ڕازانەوەی بڵێین دارێکی کریسمسیشە، ئێوە تا چەند سوود لەم ئەپانە ئەبینن؟ بێگومان تەنانەت بۆ تەنسیقی ڕەنەکانیش لەوانەیە سوودی لێ ببینین یانی پێشتر بۆ نمونە تۆ هەموومان لە تەنسیقی لە جلەوە هەتاوەکو دیکۆرێک پەنامانە بردە بەرەو ڕەنانەی کە ئەو شتانەی کە شتی دووبارە بوون کلاسیکی بوون بەکارهاتبوون بەڵام ساڵی ڕابردوو یاخود لەم ساڵانەی پێشوە ئەتوانم بڵێم هەر لە ڕێوە پانەی کە جەنابت باسیەکەی ڕەنە دژبەیەکەکان زۆر جار تەنسیقی پێکرا یعنی جەدۆل هەیە کۆمەڵێک ڕەن هەیە تەواو ئەوە نیە دژی یەکە بەڵام کە کاتێک ئەم دوو ڕەنە بەیەکەوە کۆکەیتەوە جوانیەکی تایبەت دەیاتێ بۆیە زۆر جار ئێمە لە یادێکی لەدایک بوونا لەوانەیە بڵێم کە میزەڵانەکان کارمەندێک کارمەندمان هەیە کە چێ بۆ ڕازاندنەوەی یادی لەدایک بوونەکان بەڕاستی سوودی زۆرمان لێ بینیوە لە تەنسیقی ڕەنی میزەڵانەکان لە کاتێکا لەوێ بەکارێنێ لە تەنسیقی شێوازی ڕێکخستنی میزەڵانەکان و دیزاین کردنی. بالضبط هەموو ئەوانە ئێمە سوودێکی زۆر باشمان لێ بینیوە بۆچی لەبەرئەوەی وەکو وتم هەر ئەمەشە واکا کە سەرنجی کڕیار بەلای تۆ ڕابکێشێ کە ئەو ڕەنگانەی کە بۆ نمونە تۆ بەکارێنی لەو شوێنە جیاوازترە لەو ڕەنگانەی کە کڕیار خۆی لە خەیاڵیا بووە. پێویستیشی بەوەیە ئەو کەسەی کە ئەم کارەی ئێوە ئەکات وەکو کاک ڕێنوار سەلیقەیەکی باشی هەبێت و تاقەتی هەبێت بۆ ئیشەکە. بێگومان زۆر ڕاستە بەڵام یەک شتیشمان بیر نەچێ یانی لەوانەیە خەڵک هەبێ سەلیقەشی هەبێ بەڵام پێویستی بەوەش هەیە لەخۆبوردە بێ لە عەینەن کاتە بۆ لەخۆبوردە بێ لەبەرەوەی بەڕێزە مناسەبەیەکە هەیە کاتێک کە مناسەبەیەک هەیە تۆ ئیلتیزامە هەیە بە کاتەوە. ئا ناکرێ بۆ نمونە کارمەندێکی ئێمە وەنیە لەبەرەوەی نەخۆشە یا لەبەرەوەی بۆ نمونە کێشەیەکی هەیە تەسیرات بکاتە سەر وەنیە ئەو کاتێک کە دەستنیشان کراوە بۆ هاتنی میوانەکان لەبەرەوە لە ژێر هەر بار و دۆخ و زروفێکا بی ئەبێ دەوەنیە تۆ لە کاتی پێویستا ئیشی ئەو هاوڵاتی و بەڕێ کردبێ. زۆر باشە لەگەڵ هەموو ئەو دیزاینانەیا تا چەند گرنگی دراوە بە دیزاینە کوردەواریەکانی خۆمان فۆلکلۆریەکانی خۆمان؟ بەداخەوە لەوانەیە بڵێم ئەوە یەکێکە لەو شتانەی کە بەش بە حاڵی خۆم زۆر کات بیرم لێ کردوێتەوە بەڵام لەوانەیە ئەمە زۆر جار بە ئێمە نەکرێت بۆچی بە ئێمە نەکرێت لەبەرەوەی بەڕێزتان ئەزانن لە زۆربەی وڵاتانە کاتێک کە تۆ ئەتەوێ کلتوری وڵاتەکەت زاڵکەی بەسەر بۆ نمونە کلتورێکی دەرەوە یاخود تۆ بتەوێ مۆدێلێکی وڵاتەکەت زاڵکەی بەسەر مۆدێلێکی دەرەوە پێویستی بە پشتگیریەکی بۆ نمونە ئەو دەسەڵاتەی ئەو ناوچەیە هەیە تۆ سێری کە بۆ نمونە هەموومان ئەمڕۆ لەوانەیە بڵێم متەسیرین بە کۆمەڵێک دیکۆرات و بە کۆمەڵێک بۆ نمونە ڕازانە و شتی تورکی ئایا ئەمە بۆ نمونە زەوق و سەلیقەی تورکیەکە یاخود دەعمی بۆ نمونە ئەو دەسەڵاتەیەک بۆ ئەو کایە من پێم وایە دەعمێکی لە پشتەوەیە لەبەرەوە تۆ کاتێ بتەوێ کلتوری خۆ زاڵ کەی بەسەر هەر بۆنەیەکا هەر شتێکا بێگومان تۆ پێویستی بەوە هەیە دەعمێک لە پشتەوە بێ بۆ چونکە ماوەیەکی زۆر بۆ زاڵبوونی ئەمە کاتی پێویستە بۆ ئەوەی تا خەڵک لەگەڵ یا ڕابێ ئەم ماوە زۆرە بەڕاستی بە خەڵکێکی کاسب ناکرێت تۆ دانیشی کرێ بیت مەسرەفی هەبێت قوربانی بیت بۆ ئەوەی ئەم ئەمەی کە تۆ لە خەیاڵتا زاڵی کەی بەسەر ڕازاندنەوەیەکی بۆ نمونە دەرەوە بۆیە بەڕاستی جێگەی داخە لەوانەیە بڵم کەم تا زۆر ئیشمان لەسەر کردووە بەڵام لەبەروی قوربانیدانی ئەوێ لە کەسابەتی شاگەر ڕاستگۆ بووم لەگەڵتانە قوربانیدان تۆ بە نیسبەت دەتوانی ناتوانانی زۆر قوربانی گەورە بدەیت بۆیە ناکرێ بەڕاستی زۆر ئێمە وەکو ئەوە ئیشی لەسەر بکەین. باشە داواکاریتان لەسەرە بۆ ئەوەی کە ڕازانەوەیەکی هەیە کەلتوری کوردی زیاتر تیایە ڕەنگ بداتەوە لە ڕازانەوەکەیا؟ بەداخەوە لەوانەیە بڵێم تا ئێستا لەلایەن ئێمەوە هیچ کەسێ ڕووی تێنەکردوین بەو شێوەیە بەڵام وەکو وتم خۆمان بەردەوام لە بیری ئەوین کە بەو ئاراستەیەوە نیە وردە وردە ئیش بکەین. هیوادارین کاری لەسەر بکەن و بۆی خواستێکی زۆریش لای هاوڵاتیان دروست بێت و ئەو کوردەواریە خۆمانە بمێنێتەوانێ ئەو دیزاینە جوانانە جا کاک ڕێنوار کارێکی زۆر جوانی کردوە لەسەر دارەکە کاک ڕێنوار چی ماوە دارەکە لە تەواو بوونایە زۆر باشە سەرەتاش پرسیارم لە بەڕێزان کرد ڕازانەوەی دارێکی لەم جۆرە ئەگەر کەسەکە پەلەی بێت چەند کاتی پێویستە؟ ئەگەر زۆر پەلەی بێت تقریبان یەک کاژمێری پێویستە و ئەگەر بۆ من ئێمە دوو بۆ سێ کاژمێر لەبەر دەستا بێت شتێکی زۆر زۆر جوانی بۆکەن و جیاواز بێت لەوەکانی تر. باشە ئەمە کارێکی جیاوازی بۆ کراوە؟ بەڵێ. دەستان خۆش بێت شتێکی زۆر جوانت کردووە و ڕازانەوەکەی ئەو جوانکارانەی کە تیایانە بەکار هاتووە هیچی تیایە خۆی گڵۆپ بێت و یەکسەر دابگیرسێ جگە لەو گڵۆپانەی تر؟ وەکو گڵۆپ نەوەڵا بەڵام هەندێک شتی جیاوازمان هەیە بۆ نمونە وەکو ئەمە توانین بەڵێ ڕەسمی تێ بکەیت ڕەسمی خێزانی تێ بکەیت یان لۆگۆی شوێنەکەتی تێ بکەیت کە ئیشی لێکەیت ئەم شتە جیاوازانەمان هەیە ئێمە وەکو باسیشم کرد قردێلەکان بە چەند شێوازێک دامان ناوە. باشە کاک ئەوژین تا چەند لە کارەکەی کاک ڕێنوار ڕازیت؟ وەڵایی دەستی خۆش بێ بەڵام بەڕاستی لەوانەیە بڵم لە ماوەی 20 دقەیە هەر ئەکرێ ئەوەنەی ئیشی تیا بکە بەڵام ئەوەنەی کە مەبەستمان بوو ئەوەنەی کە مەبەستمان بوو شتە جیاوازەکان لێرە ئەوەنەی عەرزکەین ئەوەنە مەبەستمان نەبوو کە کارێکی جوان پێش بەڵام کارێکی زۆر جوانیشی پێشکەش کردووە. لەوانەیە بڵێم ئەوەی کە منەی بینی بەڵام تۆ وەکو خاوەن کارێک نازانم. نا من بەردەوام حەزم لە شتێک بووە کە لە تموحی تۆ زیاتر بێ. باشە ئێستا ئەمە ئەم کارە ئەگەر بەڕێزت بڵێن ڕەخنەی لێ بگری ڕەخنە لە چ شتێکی ئەگری؟ خۆی من نەک ڕەخنەی لێ بگرم بە واقعی ڕەخنەی لێ ناگرم ڕاستکردنەوەی بۆ بکەیت. هەموو شتێک ئەوە نییە لەوانەیە بڵێم ئەوەیە چونکە لەوێ کە پلانەکەمان دانا وا دامان نا کە کۆمەڵێک بابەتی جیاوازی تیاین کەین وەکو خانمەش ئاماژەی پێدا دیارە وتی بەدەر لە لیدەکە هیچ شتێکی کە هەیە ڕاستە کۆمەڵە شتی کەژە بوو ئەکرا بیهێنین و لەوێ عەرزی کەین زیاتر من مەبەستم بوو بۆ نمونە و قردێلێ ئیتاری ڕسمەکە بۆ نمونە قردێلێ حازر ئەمەی کە بە تۆپ هەیە بە چەند شێوەیەکی جیاواز زیاتر کە لەوێ ئەوە بوو هەدەفمان ئەوە بوو لێرەیا تەنها ئەو شتانە نیشان بدەین کە ئەکرێ خەڵک بۆ نمونە چەند بە ئاسانی و قردێلەیە بەکارێنرێ کاتێک کە تۆ لەوانەیە. تۆپێک هەر بۆ نمونە قوماشیش ئەگەر لە ماڵەکەتا هەبێ ڕەنی ڕەش و سوور ئەتوانی بیبڕیت و بەکاری بێنی بۆ هەمان ئیش. بەڵێ کاک رێنوار تەواو کارەکەت تەواو بەڵێ. دەستت خۆش دەست بێت خۆش فەرموو بێت دەست دابنیشتەوە خۆش دەستت بەڕاستی خۆش بێت کارێکی سەرکەوتوو بیت. جوانە و جیاوازە زۆر جوانە دەست خۆش سپاس. بێت. کاک ڕێنوار وەکو نرخ نرخی شتەکان ئەوەندە گرانە کە کەسێک حەز بکات دارێک بڕازێنێتەوە لە ماڵەکەیا دایبنێت؟ وەکو گران گران نییە وە کاڵاش هەیە گرانە بەڵام حەسەب ئەو کەسەی کە ئەیەوێ دارەکەی پڕ و جوان دەکەوێت ئەوە زیاتری تێچێت بەڵام ئەگەر بیەوێت شتێکی نۆرماڵ بێت ئەوە کەمتری تێچێت. باشە کاک هاوژین لە کۆتاییا پەیامی بەڕێزت بۆ سەری ساڵ و ئەگەر ئامانجێکت هەبێت خەونێکت هەبێت بۆ ساڵی 2023 بەدی نەهاتبێت چ ئاواتێکت هەیە بۆ ساڵی 2024؟ سوپاس بۆ ئێوە سوپاس بۆ ئەم بەرنامە جوانە دەست خۆشیتان لێکەم جارێکی کە هیوادارم ساڵی ئایندە ساڵی خێر و خۆشی بێ بۆ هەموو لایەک ساڵی ڕەوینەوە و تێپەڕینی ئەو قەیرانانە بێت کە بەسەر کوردستان و بەسەر ناوچەکەشا هاتووە وەکو قسەیەکی تەقلیدیش هیوادارین ساڵی ئایندە خۆشتر بێت لە هەموو ساڵانی ڕابردوو. کاک ڕێنوار بەڕێزت. وەڵایی دەست خۆشتان لێکەم بۆ بەرنامەکە کە دەرفەتان پێ بەخشین کە ئەم کارە جوانە بکەین لە بەرنامەکەتانا و هیوادارم ساڵی تازە ساڵێکی پر خێر و بەرەکەت بێت بۆ هەموو ئێمەش لایەک. هیوای ساڵێکی خۆشتان بۆ خوازین زۆر سوپاس سپاس. بۆ سپاس بۆ ئێوە ئامادەبوونتان سپاس بۆ سپاس بۆ ئەو ئامادەبوونتان. کارە جوانەتان.